ئەو بابەتە بابەتێکی زۆر گرنگ و ناوازەیە کە تا ئێستا لە کوردستان بۆ یەکەم جارە گۆڕی بە کۆمەڵی بەو شێوەیە بدۆزرێتەوە کە گۆڕێکە مێژووەکەی دەگەڕێتەوە بۆ 2500 تا 2600 ساڵ بەر لە ئێستا کە ئەو گۆڕە ئێسک و پروسکی 11 پیاوی تێدا بوو و هەروەها ئێسک و پروسکی ئاژەڵی ئەسپ و ئاژەڵی بزن و کۆمەڵێک گلێنەی تێدا بوو. ئەوەی کە ئەو ئەسپ ئەو گۆڕەی زۆر ناوازە و تایبەت کردووە ئەوەیە کە بۆچی 11 پیاو و هەروەها هەبوونی ئاژەڵی ئەسپ لەو گۆڕە چ مانایەکی هەیە ئەو 11 پیاوە لەوێ چ دەکەن ئەو گۆڕە بۆچی ئەوها بە کۆمەڵە بە بۆچی بەو شێوازە دروست کرایە لەسەر شێوازی بەلەم دروست کرایە لە ڕاستیدا سەرەڕای ئەوەی کە ئێمە دووبارە دەستخۆشی دەکەین لەو هاوڵاتیانە لەو برا بەڕێزانەی کە لە کاتی کێڵانی زەوی ئەو گۆڕە بەدەر دەکەوی و دەست بەجێ لایەنە پەیوەندیدارەکان ئاگادار دەکەن. ئەوەی کە زۆر زۆر گرنگە کاتێک کە شوێنەوارناسان گۆڕێک دەبیننەوە کە بزانین کەللەی سەر لە چێندەرە، پێ، دەست، شێوازی ناشتن، ئەو گلێنانەی کە لەگەڵیان بووە لە چ ڕاستێک لە چ ئاستێک داندرایە بەڵام بەداخەوە هەمووی شێواندرابوو کە کەللەسەرەکان لە زۆربەی زۆریان لە شوێنی خۆیان نەمابوو کە ئەوە بابەتێکی زۆر گرنگ بوو کە لایەنی ئاینی بۆ یەکلایی دەکردینەوە بەڵام ئێستاش باشە داتایەکی زۆر باشمان دەداتێ پاشەوەی کە دەیگەینین بۆ تاقیگەکانی دەرەوە دەکرێت بزانرێت کە ئایا ئەوانە دانیشتوانی ڕەسەنی ناوچەکە بووینە یان لە شوێنێکەوە کۆچیان کردووە و هاتوونەتە ئەو شوێنە.